ئەمڕۆ لە هەموو سەنگرەکە سەنگەرەکانی بەرگری و هەڵمەتەکانی پاراستن سنگی ژنی کورد قەڵغانە، هاوڕێ لەگەڵ هەموو وڵاتپارێز و ئازادیخوازە ئازادیخوازەکان و مرۆڤدۆستەکاندا. ئێمە وەک ژنانی باشوور و بەتایبەتیش وەک یەکێتی ژنانی کوردستان هەمیشە پشتیوان و داکۆکیکاری خەباتی نەتەوایەتی و ڕزگارکردنی گەلی کوردین لە هەر بەشێکی کوردستان بێت و ئەیڵێینەوە عەفرین سەر ئەکەوێ خەبات بەردەوامە بۆ ڕزگاری هەر بژی بەرخودانی عەفرین. ئێمە ڕووبەڕووی داگیرکەران ئەوەستینەوە. ئەمڕۆ عەفرین مێژوویەکی پڕ سەروەری بۆ خۆی تۆمارەکا. ئەمڕۆ شەڕڤانان لە یەپەژە و لە یەپەگە جوانترین داستان بۆ خۆیان و بۆ کانتۆنەکەیان تۆمارەکەن. ئێمە لێرەوە پشتگیری و پشتیوانی خۆمان ڕادەگەیەنین نا بۆ بریندارکردن و شەهیدکردنی خەڵکی مەدەنی، نا بۆ لەدەستدانی ژنانمان، نا بۆ بێباوەکردن و بێدایککردنی مناڵانمان لە کانتۆنی عەفرین.